لە هۆڵی مۆزەخانەی سلێمانی، بەڕێوبەرێتی هونەری شێوەکاری سلێمانی و ناوەندی حەوت ڕەنگە، پێشانگایەکی تایبەتیان بۆ هونەرمەندی شێوەکار ئاشنا دەوڵەت کردەوە. ئەم پێشانگایە لە لایەن خاتوو ئاشناوە پێشکەش بە شاعیر حەمە جەزا عەبدوڵڵا کرا. لە ساڵی 2012 وە تاوکو ئێستا ئەمە دووهەمین پێشانگای تایبەتی خۆمە. ئەم پێشانگایە حەزم کرد کە تایبەت بێ بە مامۆستا حەمە جەزا عەبدوڵڵا کە شاعیرێکی ناسراوی ناو شارەکەمانە هینی سلێمانییە کە کەسایەتییەکی دیاری شارەکەشمانە کە کەسایەتییەکە کە خزمەتی زۆر لە هاوڵاتیانی کردووە لە کاتی خۆی کە کاتێ لە جێگای دائیرە و ئیشی خۆیان کردوێتی لەو باوەڕام زۆر لە کەسانی کۆن ئەیناسنەوانێ ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا کەڕەتێکیان کتێبێکی پێشکەش کردم پەندەکانی ژیان بوو و داریش پەندەکان و شیعری بۆ ئەوتم لە سەردانێکم لە بۆ کوردستان منیش زۆر زۆر بەلامەوانێ سەرسام بوو وتم من حەز ئەکەم ئەم ئەم کتابەی تۆ بکەم بە پێشانگایەک کە پێشکەشی ئەکەم بە تۆ و پەندەکانی ناو پێشانگاکەی ناو کتێبەکەی ئەوم هەڵبژارد کردم بە چەند چەند پەندێکی بێگومان هەمووی نا خستمە سەر تابلۆکانم و دوایش ئازادیمان بە جێ هێشتووە کە ئەوانەی کە لە بەینەکانە نووسراوە ئەو کەسێک کە پێی خۆشە هەندێک لە تابلۆکان لەسەریمان نەنووسیوە ئەو کەسێک کە پێی خۆشە و تابلۆیەکی بەدڵە و حەزی لێیە لە ماڵەکەیا هەڵیواسێت، ئەتوانێ ئەو شیعرەی کە هەڵواسراوە یان کتێبەکانی لەوێ کە دانراوە سەیری ئەکات چی پێ خۆش بێت پێمان بڵێ بۆی خەینە سەری و بەو جۆرە ئەتوانین کە هەم مامۆستا حەمە جەزا زیاتر دەرکەوێت لە ناو شارەکەیا و لە ناو کوردەوە کوردە و هەم تابلۆکانی منیش لە ماڵە کوردەکانە بێت. من پێم خۆش بوو کە کەسێک کە لە ژیانایە بە چاوی خۆی ببینێ کە ڕێزی لێ گیرێت و بەرزەبێتەوانێ و کە ئیهتیمامی پێ درێ نەوەک لەوەی کە ئینسان دوای مردنی پەیکەری بۆ دروست بکرێ بێگومان بۆیە کەسە دیارەکانی کە ئێستا مامانە زۆر زۆر گرنگە کە ڕێزیان لێ بگریت و پیشانیان بدەی لەو باوەڕای مامۆستا زۆر زۆری پێ خۆش بوو زۆر زۆر بە خۆی و بە خێزان و بە هەموو کەس و برادەرانیەوانێ یان هەموو سوپاسی منەکەن ئەڵێ تۆ ئەو کاتە بۆی من کرد بەلای منەوانێ خۆشترین دەستکەوتە بۆ من. کارەکانی من بەشە پێکهاتووە لە دوو بەش وەکو وتم نیوەی کە لەسەر تابلۆکانی کردومەوە بەڵام ئازادیەکی تەواوم داناوە لە ناو تابلۆکانە بۆ ئەوەی کە فیگورم زۆر تیادا دروست نەکردووە زیاتر بابەتی سروشتیم تیا دروست کردووە و شیعرەکانیش بە شێوەیەکی ناسک کە بۆی بچەسپێ لە ناخی ئەو کەسەی کە سەیریەکە.